ئازیزان دوای ئەوەی هەروەکو بینیتان سەردانی عەنکاوەمان کرد و کۆمەڵێک شوێنمان بەسەر کردەوە و بە دڵنیاییەوە ئێمە لایەنی هونەریش فەرامۆش ناکەین. ئەمڕۆ لە عەنکاوە کاک ڕۆڤانم لایە کە کەسێکی دەنگ خۆشی ئەم شارەیە و بە سێ زمان گۆرانی دەڵێت. پێم زۆر پێ خۆشحاڵ بووم کە ئەم ئێوارەیە کاتی خۆت بە ئێمە بەخشی. کاک ڕۆڤان سڵاوت لێ بێت. سڵاو لای باش. تەندروستیت باشە؟ الحمدللە زۆر سپاس. زۆر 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 سپاست دەکەم. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. پێکەوە ژیان زۆر بەخێر بێن. زۆر زۆر سپاست دەکەم. کاک ڕۆڤان پێم خۆشە پێم بڵێی بزانم ڕۆژانە چ دەکەی بە چیەوە خەریکی؟ وەک هەر هونەرمەندێک ڕۆژانە خەریکی کاری پرۆڤەی خۆم و وەک مامۆستای میوزیک لە قوتابخانەکان دەرسی میوزیک دەڵێمەوە و تر وەک هەموو مامۆستایەکی بەردەوام. وەک هەر مامۆستایەکی دیکە واتە مامۆستاشی؟ بەڵێ مامۆستای میوزیکم. باشە لە کەیەوە دەستت بە گۆرانی گوتن کردیە؟ خۆی گۆرانی گوتن پێشتر مەوهیبەیە بە ڕای من پێش ئەوەی با بڵێم ببیتە ئەکادیمی منیش وەک هەر کەسێکی بەهرەمەند کە بیدایەت با بڵێم کە لە سەرەتایەوە وەک بەهرەمەندێک لە سەرەتایەوە گۆرانی و سروودە نیشتیمانییەکانمان دەگوت، ئیتر دوایە سەبر سەبر پەرەمان پێدا و هەتا ئامێری میوزیک فێر بووم و دواتر چوومە کۆلێژی هونەرە جوانەکان، کۆلێژم بە سەرکەوتوویی 4 ساڵ تەواو کرد و بوومە. سەرکەوتوو بیت ان شاء اللە. چ ئامێرێک دەژەنی؟ ئامێری عود. ئامێری عود دەژەنی و عودەکەشت لەگەڵ خۆت هێناوە، بزانم ئەو ئێوارەیە چمان پێشکەش دەکەی؟ حەزتان لە چی بوو بە سەرچاو پێشکەشی وەڵاهی بە دڵی خۆت ئەتو چت لە بۆمە ئامادە کردیە ئەمە زۆر دڵمان پێ خۆش دەبێ. وەک ئاماژەت پێ دا گوتت بە سێ زمان گۆرانی دەڵێ حەزم لێیە بە هەر سێ زمانێک کۆپلەیەک بە کۆپلەیەک بە عەرەبی و کوردی و عەنکاوەش وەک گوتم پێکەوە ژیانە بە دڵنیاییەوە ناوچەی پێکەوە ژیانە. هەموو کەسەکانی تێدایە و هەموو لە باوەشی گرتووە بۆیە پێشکەش ئێوە با هیچ لایەنێک گلەییمان لێ نەکات. هیوادارم بە دڵی ئێوە و بە دڵی. بە تەئکید بە دڵمانە. با بزانین چمان پێشکەش دەکەیت کاک ڕۆڤان. ئاهێ لە خڵیتیم ڕخقا بیتایە ئاهێ لە خڵیتیم ڕخقا بیتایە لێ بغزێتۆ شڕێ لەغدایە لێ بغزێتۆ شڕێ لەغدایە زێتۆ قەمێتا پلێب جۆنجارە زێتۆ قەمێتا پلێب جۆنجارە بدەرد دلێبی شڕێ زمارە من دەرد دلێبی شڕێ زمارە. قمو يخليتي لود جابي أنا بينا غماش قربي هاتن بغدارة وأنا بزمارة راخم دلبي ودلي خشارة راخم دلبي ودلي خشارة آه لخليتي مرقابي تايا آه لخليتي مرقابي تايا لبي بغزيتو شري الغدايا لبي بغزيتو شري الغدايا. هیوادارم بەدڵتان بووبێ ئەوە گۆرانی سپاس. تەمان ئەوە شعرەکەی مامی ڕەحمەتیم بوو بە مەسیحی، گۆرانیەکە لە ساڵی 2010 وتراوە، با بڵێم خۆم وتومە. حەزتان لێ شتێکی کوردیش؟ بەسەر چاو ستان وێ خزمەت. لێرامە لە هەولێرێ دڵدارم لە هەولێرێ لێرامە لە هەولێرێ دڵدارم لە هەولێرێ دووچاوی جوانێک هاتم دووچاری جوانێک هاتم چەناکەم بۆم ناگیرێ لێرامە لە هەولێرێ دڵدارم لە هەولێرێ. بە چاوی خۆی دەنازی بە عیشوەی چاوی بازی بە چاوی خۆی دەنازی بە عیشوەی چاوی بازی هەوڵ دەدەم بێتالم هەوڵ دەدەم بێتالم ئەی نادە و نابێ ڕازی لێرە مەلا هەولێرێ دڵدارم لە هەولێرێ لێرە مەلا هەولێرێ دڵدارم لە هەولێرێ لێرە مەلا هەولێرێ دڵدارم لە هەولێرێ دوچاری جوانێک هاتم دوچاری جوانێک هاتم چەنەکەم بۆم ناگیرێ لێرە مەلا هەولێرێ دڵدارم لە هەولێرێ. ئەی یاخوا ئەو دەنگەت هەر خۆش بیتن کاک ڕۆڤان. بەڕاستی یەکێکە لەو گۆرانیانەی کە زۆر زۆر حەزم لێیەتی و شەنسم هەبوو ئەوها لە خۆوە گۆتت. دەستەکانت خۆش بی بزانم چی کەمان پێشکەش دەکەی. ئەوجارە بە عەرەبی بێ؟ دێ یەڵڵا. با ئەوجارە مەقامە چی لەگەڵ بێ؟ بەێ ئەڵڵا مەقام مقام دوایی بس. مقام بس بالضبط. حبيبي على الدنيا إذا غبت وحشة فيا قمرا قل لي متى أنت طالع حبيبي آه يا حبيبي حبيبي على الدنيا إذا غبت وحشة فيا قمرا قل لي متى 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 أنت طالع لقد فنيت روحي عليك صبابة فما أنت يا روح العزيزة صانع حبيبي خايف عليها تلفى بيها خايف عليها تلفى بيها وشامة ودقة بالحلج لو تنباع انا اشتريها شامة ودقة بالحلج لو تنباع كنت اشتريها. واشتري بالروح شامل بخدش وارضع بيت ممنون خليني عندك واشتري بالروح شامل بخدش وارضع بيت ممنون خليني عندك خايف عليها تلفى بيها خايف خايف عليها تلفى بيها والشامة والدقة بالحلج لو تنباع أنا اشتريها. ئەی یاخوا دەستت خۆش بیتن زۆر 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 سپاس دەکەم بەڕاستی دەنگت زۆر زۆر تایبەت بوو زۆر زۆر خۆشە زۆر زۆر سپاس دەکەم وەڵاهی ئەمن زۆر زۆرم بەدڵ بوو بە تەئکید بینەرانی زۆر زۆریان بەدڵە. مادەمێ باش شتێکی گسکەی دیکەش پێشکەش کەین. وەڵاهی دڵخۆش دەبم دێڵە. هەولێر پشتی چیایە ناوەڕاستی قەڵایە هەولێر پشتی چیایە ناوەڕاستی قەڵایە بۆیە قەڵەم خۆش دەوێ ماڵی یارمی تێدایە من عەنکاوەم خۆش دەوێ ماڵی یارمی تێدایە لەملان و لەملانت کەم. سوک مەڵێ دەست لەم لانت کەم لەم لان و لەم لانت کەم سوک مەڵێ دەست لەم لانت کەم خۆ من مەجبوری تۆ نیم هەواڵەی شێخانت کەم خۆ من مەجبوری تۆ نیم گیان هەواڵەی شێخانت کەم ڕاوەستاوە بە پێوە پاڵی داوە بە مێوە ڕاوەستاوە بە پێوە پاڵی داوە بە مێوە یاخوا بمکەی بە سێوێ بچمە باغای شۆڕێوە. ئەی یاخوا ئەو دەستەت هەر خۆش بیتن زۆر زۆر سوپاست دەکەم بەڕاستی ئەو گۆرانیانە هەرچەند بیڵێیەوە جار لە جار خۆشتر دەبیتن. بالضبط من زیاتر گرنگی بە گۆرانیە فۆلکلۆریەکان ئەدەم یان ئەو گۆرانیە کە تامەکی فۆلکلۆر ئەدەن نەمرن. بەدڵنیایەوە نەمرن ئەو گۆرانیانە. هیوادارم هەمیشە هونەرمەندەکانیش مامۆستایانی مۆسیقا و مامۆستایانی کولێژانە جوانەکان و هونەرە جوانەکان با بڵێم زۆر گرنگی بەو ستایلانە بدەن هەرچی گۆرانیەک بێ عەرەبی بێ تورکی بێ فارسی بێ بەڵام گۆرانی نەمرەکان قەت نامرن ئەگەر دیقەتی بدەن من ڕەخنەکم لە کەناڵی ئێوە هیوادارم بگاتە هەموو بینەرەکان کە قسەم کرد کە گوتم ئەو گۆرانیانە مەسەلەن ئێستا با برێم کە گۆرانیەکانم گۆت تامەکی فۆلکلۆری ئەدا بۆیە حەزت لێ زیاتر گۆرانیەکان کۆن نینە هەر جارێک گوێ لێ دەگری خۆشترە. بالضبط ئەو گۆرانیانەی ئێستا با بڵێم کە ڕێزم هەیە بۆ هونەرمەندەکان کە دەڵێنەوە با بڵێم مانگێک دوو مانگ ساڵێک بەخوای هەندێک هەفتەکە. بالضبط هەندێک ڕۆژەکە زوو دەچنەوە گوێ و زوو نامینن. زوو لێیان بێزار دەبی. بۆیە هیوادارم ئەوانەی کە گۆرانیە قەدیمەکانیش نوێ دەکەنەوە یان دەیڵێنەوە یان مامۆستایان با وەک باسم کرد مامۆستای مۆسیقا زیاتر گرنگی بەو گۆرانی بدەن هەر هونەرمەندێکیش هەر کەسێکیش یەکەم جار لە هەر بوارێکەوە دەبی هەڵبستێ بە فۆلکلۆری خۆی بزانێ گۆرانی بێژە ڕەسەنەکانی خۆی بزانێ ئەوجا دەست بداتن گۆرانیەکان بڵێتەوە. زۆر کەس هەیە مەسەن لێ دەپرسی مامۆستا تار تۆفیق یان فواد سالم وەک مامۆستا باسی کرد یان ناسڕ ڕەزازی نازانی چێشە بەس گۆرانیەکە جێ لێ بوو گۆرانیەکە دەڵێتەوە زۆر بە سەقەتی دەڵێتەوە بۆیە هیوادارم. هەندێک جار وشەکانیش بە غەڵەتی دەڵێنەوە وشەکانیش جوان دەرنابڕن. هیوادارم. ئێمەش هیوادارین ئەگەر شتێکی کۆن نوێ دەکەنەوە بە جوانی بە جوانی نوێ بکەنەوە. لیژنەیەک هەبێ زۆر جوانە مەسەلەن من ئیحتمالە با بۆ ئەرشیف بمێنێ وەک مامۆستا ئەردەلانی بەکر گوتی ڕەحمەتی قەدیم با بڵێم لە ساڵی حەفتایەکان و شێستەکان ئەوان لیژنەیەک هەبوو لە بەغدا لیژنەی فلتەر با بڵێم کە کەسانی موختەس بە بواری هونەر هەر هونەرێک بێ چ میوزیک چ سینەما چ مەسرەح چ شانۆگەری هەموو شتەکان کە شتێک دەکرا دەبوایە ئەو لیژنەیە ئەو تەقیم کرابا بزانن دەکرێ یان ناکرێ هونەرمەندەکە دەنگی گونجاوە گۆرانیەکان جوان گوتوە کەلیماتی هەموو ڕاستە ئەوجە دا ئەوجە با بڵێم پاش ئەو هەموو بڵاو دەکراوە یان شانۆگەریەکە دەکرا یان با بڵێم فلمەکە لە فلتەرە درا بەڵام ئێستا بەداخەوە نە فلتەرەیە و نە هیچ هەر کەسێ هەڵدەستی دەبیتە گۆرانیبێژ. دەبیتە شانۆکار دەبیتە هەندێک جار قسەکیش هەیە دەڵێ برادەر هەم ئەوە ئەوەی کردیە بزەبت ئەوەی ئەوڕۆ وایە بەداخەوە. بەداخەوە بەڵام بەڕاستی کەسی دەنگ خۆشیشی تێدایە با ئەمەش هەمووان خراپ نەکەین. پێ بکەم کەسی واش تێدایە بزەبت زۆر زۆر دەنگی خۆشە ئەکادیمیە هەیە بەهرەمەندە زۆر دەنگی خۆشە و زۆر گرنگی بەخۆی دایە من ڕێز و سڵاوم هەیە بۆ هەموو گۆرانیبێژەکان ئەوانەی کە بەڕاستی بە جوانی ئیشەکە دەکەن. کاک ڕۆڤان دەستەکانت خۆش بیت و زۆر زۆر سوپاست دەکەم کە کاتی خۆت بە ئێمە بەخشیت.